خود تەوەری یەکەمی بەرنامەمان تایبەتە بە نوێژنکردنەوەی بلوارەکانی شاری سلێمانی و هەروەها هەوڵدان بۆ سەوزکردنی ژینگەی سلێمانی ئەو باخچانی کە لە شاری سلێمانیدا هەیە چۆن پارێزگاریان لێ دەکرێت و چۆن هەوڵی نوێژنکردنەوەیان دەدێت و هاوکات کارەکان بۆ سەوزکردن و جوانکردنی سیمای شاری سلێمانی چی دەبێت. تایبەت بەم بابەتە زۆر بەڕێز بەهرۆس سالار بەڕێوەبەری گشتی باخچەکان لە سلێمانی ڕاستەوخۆ لە ستودیۆی بەیانی کورسداری نیوزەمیانە. کاک بەهرۆس، سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. بەخێراتی. زۆر سپاس. هەر لەوە دەست پێ بکەین پێویست بەم بابەتە هەندێک کات لەگەڵ چالاک بوونی خێرایی بە دارەکانی سەر شەقامەکان ئەشکێتەوە، بە جۆرێک لە جۆرەکان کاریگەری بەردەکەوێت. هۆکاری ئەمە پەیوەندی بە سروشتی دارەکانەوە هەیە کە لە سەر شەقامەکان دەڕوێندرێ، یاخود چالاکی خێرایی بایە. هەندێک کات دەڵێن ئەو جۆرە دارونەمانە بڕوێندرێت کە لەگەڵ ژینگەی شارەکەدا گونجاوە. ئەمە چییە؟ بڵێ، طبعا زیاتر لو ڕۆژی ڕەشەبا و کەشوهەوای سلێمانی بەڕەشەبایەکی بەهێز بە ناوبانگە بە تایبەتی ئەو دارانی کە زیاتر لە قوپۆپیان ئەشکێتەوە یان بەشێک لە دارەکە ئەشکێتەوە زیاتر جۆری داری سەبابەحە لەگەڵ یا بە دەرەجەی دووهەم داری یوکالیپتۆسە. ئەژینە دارەکانی کە تۆکمەترن کەمتر حاڵەتێک ئەگەر لقێک نەخۆش بێ یا لقێک خۆی لاواز بێ حاڵەتێ بێت بتوانرێت بشکێتەوە. ئیژینە دارەکانی کە کەشیان نابێ و من زۆر جار لە ڕاگەیاندنەکە لە زۆر شوێنەکانە باسی وەکەین کە کەشوهەوای سلێمانی زۆر جیاوازە، وەکو بەڕێزیش لە دەستپێکە ئاماژەت پێدا ئێمە ڕەشەبایەکی بەهێزمان هەیە کە بەناوبانگە شاری سلێمانی بەو ڕەشەبایە و لەگەڵ یا دەرەجەی پلەی گەرمامان لە زستانە زۆر داوازێ، یعنی زۆربەی ساڵەکان پلەی گەرمامان زۆر داوازێ. بۆیە ئەمە سنوورداری کردوون کە ئێمە چەند جۆرە نەمامێک دەوێنێ گوڵێ پەرژینێک لە شاری سلێمانیا بڕوێنین، چونکە جاری وایە بە دوو دەرەجە پلەی گەرما نزمتر هەنێ دەوێن و گوڵ هەیە لە ناوەچێت بۆ شاری سلێمانی، بۆ ناوەندی شاری سلێمانی، یا بە شێوەیەش کە بڵێم بۆ سنووری جوگرافیای بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی ئەو جۆرە گوڵە یا دەوێنێ یا پەرژینە ناگونجێت، بەڵام بۆ خارجی بۆ دەرەوەی شاری سلێمانی لەوانەیە بگونجێ یا بۆ قەزاوناحەیەک یا بۆ شارێکی کە بگونجێ. بۆیە زۆر بە وردیە سای مدراسی و حاڵەتانە ئەکەین. بەڵێ لە کاتی ڕەشەبایە ژمارێکی زۆر لە سەبابەحەکانمان بەتایبەتی بەشی سەرەوەی شاری سلێمانی ئەو شوێنانەی کە کەمتر باڵەخانەی لێ سەر شەقامە گشتیەکانە کەمتر بەڕێژەیەکی کەمتر لە کۆڵانەکانە، زیاتر لای مەنتیقی توی مەلیک و شەقامی بازنی مەلیک مەحموود و ئەو شوێنانە زیاتر ئەو نەمامانە دقەکانیان ئەشێتەوە. بۆیە ئەتوانم بڵێم سێ چوار ڕۆژ تیمەکانمان خەریکی ڕێخستنەوە و پاکردنەوەی ئەو هەڵهەڵمەتن بۆ پاکردنەوەی ئەو لەقە شکاوانی کاکەونە سەر شەقامەکەن. هەڵبەتە لە جێی ئەوە هەوڵ دەدێت ئەو دارانە بڕوێندرێت کە لەگەڵ ژینگەی ئەو ناوچانەدا دەگونجێ؟ بەدڵنیایەوە ئێستا ئێمە دەستمان پێکردووە ئەگەر ببینن لە شەقامەکانە، لە بلوارەکانە، لە پارکەکانە، لە باخچەکانە، هەر ئێستا لە بازنی مەلیک مەحموودا خەریکی ئامادەکردنی چاڵەکانین ئەو شوێنانی کە نەمامەکان تیار فەوتاوە، طبعا جۆرە نەمامێکی کە لە جۆری نەمامی توو، لە جۆری نەمامی ناروەند، ئەو نەمامانی کە بۆ کەشوهەوای سلێمانی ئەگونجێ، ئەو نەمامانە ئێستا ئێمە لە شوێنیان ئەڕوێنین هەتا دراسەیە وەکەین کە نەمامێ بێ کەمتریش ئاوی بوێت. بۆیە ئێستا هەڵمەتەکانمان دەستی پێکردوێتەوە لە سەرەتای مانگیدەوە کە ئێستا وەرزی پاییزە کەشێکی گونجاوە بۆ ڕواندن، بۆ سەوزکردن. ئێمە هەڵمەتەکانمان بەردەوامە تا کەشوهەوا ڕێگادا زۆر شەقام و باخچە و بلوارەکانی شاری سلێمانی ئەگرێتەوە. باشە کاک بەهرۆس، ئەم هەڵمەتە هەتا کەی بەردەوام دەبێت؟ یان با بڵێین یاخود ئەو سنوورەی کە هەوڵی سەوزکردنی دەدەن لە ناو شاری سلێمانی تا چەندە سنوورێکی بەرفراوان دەبێت بە جۆرێک لە جۆرەکان تەنها لە بازنەی مەلیک مەحموود و چەند شەقامێکی سەرەکی ناو شاری سلێمانی خۆی نەبینێتەوە؟ من ئەتوانم بە نیسبەت سنووری بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی کە سەر بە سەرۆکایەتی شارەوانی سلێمانی قسە بکەم. بەدەستخۆشیەوە بە سەرۆکی شارەوانی سلێمانی خاتوو لەیلا کە هەمیشە هاوکارمانە، کە هەمیشە پاڵپشتمانە. ئێمە چەند هەڵمەتێکمان ڕاگەیاندووە، یەکێک لە هەڵمەتانە ئێستا کە لە سەرەتای ئەم مانگیدەیە بۆ مانگێکی بێ ڕامانگەیاندووە سەوزکردنەوەی شاری سلێمانی بە هەمومان. زۆر شوێن دەستمان ناوەتێ خەریکین و بەردەوامە بین تا کەشوهەوا ڕێگادا و پاشان لە سەرەتاکانی وەرزی بەهارە دەست پێ یەکەینەوە.
اما هەڵبەتە پلانی خۆمان هەیە بۆ هەر چوار وەرزەکە چونکە لە هەر وەرزێکە ئێمە پلانی ئیشکردنمان جیاوازە زیاتر لە وەرزی هاوینا پلانی ئاودێریمان دانا و بەدەستخۆشیەوە بۆ سەرجەم ستافی بڕێبەرایەتی باخچەکانی سلێمانی بە شۆفێر بە باخەوان بە چاودێر بە مهەندیس بە کارمەندەکان هەموویان توانیمان دوای چەند پلانی کۆبوونەوەیەک ئەمساڵ کە پلی گەرما ڕکۆردێکی شکان توانیمان ئێمە بە شێوەیەکی زۆر باش لیدەرچین کەمترین زیان بەر سەوزایی بەڕێبەرایەتی باخچەکانی سلێمانیمان بکەوێ و جێی دەستخۆشیە بە سەرجەم کارمەندان و لە وەرزی پاییزە ئێمە پلانی شکمان هەیە بۆ ڕواندن بۆ چێکردنەوەی سەوزاییەکانمان بۆ نوێژنکردنەوەیان بە هەمان شێوە لە وەرزی بەهارە بە هەمان شێوە دەست پێیەکەین هەر بە سەوزکردن بە نەمام و لە هەر وەرزێکە ئێمە پلانی خۆمان هەیە و پلانەکانمان بەردەوامە بە دەستخۆشیشەوە بۆ سەرۆکایەتی شارەوانی سلێمانی و ئەنجومەنی شارەوانی سلێمانی کە بڕیاریاندا لە چەند مانگی ڕابردووە هەم باخی گشتیمان نوێژن کردەوە و ئێستا خەریکی نوێژنکردنەوەی قۆناغەکانی لە ناو پارکی ئازادیە ڕۆژانە بەردەوامین و باخچەیەکی شەید چۆکەتی حاجی مشیرمان لە سەرچنە نوێژنکردنەوە و چەند پارک و باخچە و بولوارێکی کەمان لە ناو شاری سلێمانیە نوێژنکردوەتەوە. باشە، کاک بارۆس، بابەتێکی دیکە تایبەت بۆ باخانەی کە لە ناو کۆڵانەکان هەیە لە بەشێک ناوچەکانی سلێمانی هەیە. قۆناغی نوێژنکردنەوەی ئەم باخانە چۆن دەست پێکا و چۆن کاری لەسەر دەکەن؟ ئێمە سنووری بەڕێبەرایەتی باخچەکانی سلێمانی 487 باخچەمان لایە، 7 پارکی گەورەمان هەیە، 85 بلواری سەرەکیمان هەیە. بەڕاستی ئەمە ژمارەیە چونکە سەوزایی بەردەوام خزمەتی ئەوێ، یعنی ڕۆژانە خزمەتی ئەوێ، بەردەوام ئەوێ خزمەتی کەینەوە. بۆیە ئێمە هەڵمەتی نوێژنکردنەوە و چاکسازیەکانمان دەست پێکردووە دەمێکە و بەردەوامی ژەبین بۆ زۆربەی وەکو ئاماژەم پیا باخچە و بلوارەکانی گرێتەوە. بەڵام زیاتر تەرکیزمان جارێ لە پارکە گەورەکان، لە شەقامە گشتیەکان، شەقامە سەرەکیەکانی شاری سلێمانیە، بلوارە سەرەکیەکانە. ئێستا و قۆناغانەوە لە کۆتاییان، پاشان ئەو باخچانەش دڵنیاییەوە کاری بووەکەین. بەڵام وەکو ئاماژەم پیا ژمارەکە زۆرە، 487 باخچە تۆ بتوێ بە یەک جار هەمووی نوێژنکەیتەوە، هەمووی کاری تیا بکەیت، لەوانەیە تۆزێک بەرکەکە قورس بێ و قۆناغ بە قۆناغ ئێمە خەریکین. ئێستا بە سپاسەوە بۆ سەرجەم تیمەکان، بۆ کۆمپانیای بەڕێوەبەری هەردوو بلواری بازنی مەلیک مەحموود و سلێمانی تاسوجە کە توانیمانە ئەمڕۆ ئەمساڵ هەم گۆڕانکاری لە دیزاینی سەوزایی بلوارەکانە بکەین، هەم ئیدامەی پێبین بەوەی کە زرد نەبێ و نەمامی تیان نەفەوتێ و چیمەنەکەی نەفەوتێ و لەگەڵیشیا توانیمانە گۆڕانکاری لە زۆربەی زۆنەکانی هەردوو بلوارەکەی بازنی مەلیک مەحموود و سلێمانی تاسوجە بکەین. باشە، کاک بارۆس، بابەتێکی دیکە هەیە ئەوەی کە لە بەشێک لە هەم شەقامەکان هەم لە کۆڵانەکان دەبینێت زەوێکی یاخڕوبەرێکی زۆر بانتاییەکی زۆر هەیە کە ئەمە بۆ باخ جیاکراوەتەوە و پێویستە ئەمە بکرێتە ڕووبەرێکی سەوزایی بۆ ئەو ناوچانە، بۆ ئەو کۆڵان و گەڕەکان یاخود بۆ ئەو شەقامانە. بەڵام تا ئێستا دوای چەندین ساڵ ئەوەی کە دەبینرێت سیر ئەکەی تەنها ڕووبەرەکەی جیاکراوەتەوە و هیچ سەوزایی یاخود گوڵ و باخ و نەمام و چیمەنی تێدا نیە. چۆن کار لەسەر ئەمە دەکرێت؟ بۆ کاری مانەوەی ئەم ڕووبەرە بە وشکی بە زەردی بۆ ماوە زۆرە بۆچی دەگەڕێتەوە؟ ئەگەڕێتەوە بەوەی ئێستا ئێمە نەمامگەکانی خۆمان بەهێز کردووە، نەمامی باشمان لایە، دەوەن، پەرژین، گوڵ بەرهەمێکی باشمان کردووە. کێشەمان لە سەوزکردنیە نیە، ئەوەی گرفتە بۆ ئێمە ئیدامەکردنەکەیەتی چکە وەکو ئاماژەم پێیا بەردەوام باخچە بێ بەڕێوە ببرێ، ئیدامە بکرێ، پێویستی بە ستافە، بە ستافی باخەوانە، بە ستافی چاودێرە. وە ئێمە وەکو سەرجەم فەرمانگەکانی کە و وەکو سەرجەم وەزارەتەکانی کەش ئێمە ساڵانە ژمارەیەکمان نەخانەنشینە بێ. من ئەم ساڵی ڕابردوو، ئەم ساڵێکەوە ساڵی 2023 چواردە کارمەندم خانەنشین بووە، هیچ کەس نایەتەوە شوێنی تۆ چواردە کارمەند خانەنشینە بێ، حەوت بۆ هەشت باخچەی کرد بێ باخەوانە بێ. ئەمە لەو گرفتانە کە ئێمە ئەمانەوێ ئیدامە باخەکانی کەمان بکەین، نەیەڵین تێکشن، ئەوانە نەفەوتین، بەڵام نەژوەستاوین. بە سپاسەوە بۆ سەرۆکی شارەوانی سلێمانی لەگەڵ فەرمانگەی ژنگەی سلێمانی کە هەڵمەتێکمان دەست پێکردووە. ئێستا بڕیارێکی گرنگ دراوە لە ئەنجومەنی شارەوانی سلێمانیە لەبری سەوزکردن. لەبری سەوزکردن ئەو کۆمپانیا لایەنە بینابازرگانیانە کە پێویستە و بەهێنانەی کە پێویستە لەو شوێنەی خۆیانە لە 125 ئیجبار کراون کە سەوزاییان هەبێ. ئەگەر ئەو نیسبی سەوزاییان نەبێ، ئەبێ لە شوێنێکی کە تعویزی ئەو لە 125 بنەوە. ئەگەر لەو شوێنەی خۆیان لە 115 هەبێ، ئەبێ لە 110
بنسبه لا سایه دل شونه کی که هم سوزی بکه هم ادامه بکه او بردوام بر روی بره بله اس ام خریچی او برنامه شین و لگل او شونانی که خوش من دست من ناوته و سوز من کردوا و با اسال لقوناقی و این که او سایت سلوپانی دوری پردی فامیلی مول اسا حالین و لدست پیکی سوز کردن این جر پردی کوبانی چند شونه کی که شخواه میگشتی او شونانی که ورزد باسی که لحن شونه شونه گوره کانا همی درا و با بره هنو کمپانی اینا بلام اسال لستارت این لبرو و حتی درخسته و پروپوزالو کارکانی حاضر به تالیج نکان دست بکار بن او شونانش لبرنامه ای و روشانه ایما براویش دکه سروکاتی شهروانی سلیمانی ها لگل لیج نکانه او شونانه دیاری اکریو بپی او نسبه ای که او کسانه پیویسته او خوشویسانه پیویسته سوزایگان یعنی دسته یا بس پیانچه که تکمیل بکن او شونانه یعنی ادینه که پیویسته سوزی بکن باشه کاک بروزن دکت حولاتی خوی دیوید او روبری که لبردم مالی خویتی یا خود لبرانبر مالیتی سوزی بکن پیام بیت هاوکاری گه که هاولاتیان دتوانن لنمانگان به نرخی کمتر نمامور بگرنو او دورو بری خویانی پی سوز بکن که اما جاری که دیکه هم دست خوشیه با برای برایتی و هم با هاولاتیانیش ام رکاره چونه زور هاولاتی هی اگه داری ام بابتنی یا خود نزانی رکاره کانی چون دبید رکاره کان او ایمو که برای برایتی بخشکانی سلمانی لنمامگه کان مانه نمام لی اما بیبرم برا بەڵام مەرجی هەیە بۆ پێدانی نەمام بە هەر کەسێ بێوێ بەردەماڵی خۆی یا هەر شوێنێکە سەوزیکە ئێمە پێش هەمووشتی ئایا ڕێگەزیە و شوێنە ئەو پارچە زەویە باخچێ یا باخچە نیە ئێمە نووسراوەکەین دواوە کە وەڵامەکە دێتەوە باخچێ پاشان ئێمە ئیجباریەکەین کە سیاج نەکا کە دیوار نەکا وەلەژێ سەرپەرشتیاری ئێمە یابێ ئێمە نەمامەکانیشی بۆ دابینەکەین هاوکاری بین بۆ سەوزکردنەکەی بەڵام تەنها ئەو ئەبێ هاوکارمان بێ ئەو لایەنە ئەو هاوڵاتیە هاوکار من به بو ادامه کردنی بو برای بردنی بو او دیری کردنی چکو کو اماشم پیدا ایم او کارمندو جماری تنکرو استافانه من سنور داره با پیچوانه و کمتری جابه کمتری جابه سالانه بو ایم نما مکان ما ببرم برا و من روشانه حفتانه حولاتیان سردان مانه کن ایمش او مرجانیان تی پیلین و او شونه اگر رگزه که باخشه به او خونه آخانو بلا نامی پی پرکین و که هاوکار به با بری و بردنکی با او دیری کردنکی و اما هاوکاری بین بنامه باش کاک باروست البته خوشبختانه لپرکی ازادی لپرکی هواری شهر لبخش که اندی که سالانه فستیوالی جاواز جاواز دبین دید که اصلا نزدیک دبینه و لورزی پایز فستیوالی پایزا بونی دبله چون روشی را پردوش در لپرکی ازادی فستیوال پایزا بو چون حول دید بو سنجاکشی هاولاتیان و گشتیاران لناو باخ و پارککان فستیوال هبید کامش کاریگری لسر هم درخستنی جوانی سیمای شاری سلیمانی و هاوکاد لعنا بور یکشی هبید دلنی ایو ایما لا 26 و 27 و 28 مانا فستیوالی که پایزه مانا پارکی ازادی دست پیکر پیشتر لسر راس پرده سروکی شاروانی سلیمانی حسین بامد دستازی با فستیوالی که پایزه لناو پارکی ازادی ها و دستخوشی و لیجنه یک من دانه لبرابراتی بخشکانی سلیمانی و سرپرشتی من کرد که ویسیوالک من اماده کرد و عرض کردینی برهما خومالی کن کاردستی کن او برهمانی و کو برهمی شطل و گل و نمام و خواردون و خواردنوا و نمایش کردینی چند نمونه لو کارانی برابراتی بخشکانی سلیمانی او این جانانه ای که استاب رو برایتی بخشگان اسلامانی خریشین هستاوین با یک لبلواره کانه لرگه ناوندیه کانه لپارکه کانه خونه خونه دسته کن بدانانی و بگلته کنی و رازانوی بلواره کن شن عرض کشمان لوانه هبو لبه و پیویس من زنی کلناو پارکی ازادی ها که ایما خریشین رو جن کردنو پارکی ازادی شین لیسته ده حوالاتی هن لمکاته ها که توزیه که توانم بلیم مشکن هلاکه با هوی بی اموچه و بای هنه قیرانی سیاسی و امحالات بای به پیویس مازانی که فستیوال با ارم بونوی او کسانه سردانی پاکی ازادی بکن و به خوشحالی شو زور قربالغ بو یعنی لو چاروانی ایم زور زیادتر بو که حولات یعنی خوشوی سردانی فستیوال که یعنی کرد و معاوی سی روش بردوان بو و خوناقه کنیش لده هاتو شا ایم فستیوالی که ما آمده سوی به تایبتی لمانگی چواره پلان من هیره است و آماده سازی با ویسیوالشی گل دکین گل و نمام که ویسیوالکی زور گوره ساز دکین ل مانگی چوارا برای برایتی بخشگانی سیمانی لی است و خریج آماده سازی استکان تان خوش به من دونه بن زور سپاس با بحر سالر برای بری گشتی بخشگان سیمانی دوباره سپاس با آماده بونی برسته